بانگشه و ناساندن و پیگاندنی کارنامه کاندیدانی لیستی 237 انجمن نوێنەرانی عێراق و کاندیدانی لیستی 75 انجمن نوێنەرانی پارێزگاکانی هەرێم درێژێ هەیە. بەشێک لە کاندیدانی لیستی 237 و 75 شاری هەولێر بە سەکۆی گەڕۆک کارنامە و دروشمەکانی خۆیان لە نزیکەوە بۆ هاوڵاتیان ڕوون کردەوە. دەسەڵاتی چاودێری هەیە بەسەر هەموو سێکتەرەکانی پارێزگادا. ئێمە مافی خۆمانە چاودێرێکی تند و تۆڵ و چاودێرێکی بە شێوەیەکی تیم و با ڕێکی پێشی ئەنجام بدەین. خاڵی دووەم ئامادەکردن و پەسەندکردنی بودجەی پارێزگا. خاڵی سێیەم دانانی پلانی ئستراتیجی. ئەگەر ئەنجومەنێکی لەوە پێشتریش لە پارێزگای هەبێ بەڵام نەیاندێشتەوە و ڕێگایان پێ نەداوە بزانن داهاتی ئەو پارێزگای چەندە و لە چێ دێتن و چۆنە و چۆن سەرف دەکرێت. تەنها ئەوانەی کە نزیکن لە دەستەڵاتەوە و کاربەدەستن و ئیشیان پێست پێدراوە دەنا ئەنجومەنەکەی پێشتر شەلەل کراوە و لە کار خسترا. ئەو برادەرانەی کە سیاسەتی کوردیان بەڕێوەبردووە لە بەغدا حەقی نەتەوەکەی خۆیاندا وتیان لایەنە سیاسەکانی تر کە ئێوەش لەگەڵمان بەشدارن لە پرۆسەی سیاسی. لەگەر ئێمە ڕاپەڕینتان کردووە، لەگەر ئێمە بەشداری بنیاتنانی عێراقی نوێتان کردووە، وەرن ئێوەش بەشدار بن لە ئیستیحقاقی نەتەوەی. نەخێر، وتیان هی خۆم دەخۆم، هی تۆش دەخۆم، لای خۆشانەوە هاوڵاتیانی شاری هەولێر بەڵێنی خۆیان بۆ لیستەکانی کۆمەڵ ئیسلامی دووپات دەکەنەوە. داواکاریشن سەرجەم هاونیشتیمانیان دەنگ بدەنە لیستەکانی کۆمەڵ ئیسلامی و چونکە دادگەری و یەکسانی لە هەک بەدایە. پارپشتی خۆمان دووبارە دەکەینەوە بۆ یارد و لیستی کۆمەڵ ئیسلامی ژمارە 75 ئەنجومەنی پارێزگاکان و 237 ئەنجومەنی نوێنەرانی عێراق. ئینشاءاللە سەرکەوتنێکی باش بەدەست دێنین و دەنگێکی باش دێنین ئینشاءاللە. داوا لە هەموو خوشکبرانی دەکەم کە پاڵپشتی خۆیان بۆ ئەو لیستە نیشان بدەن، هاوکاری بکەن لە هەموو لایەکەوە، چونکە بەڕاستی لیستێکی پاکە، لیستێکە کە ڕاستگۆیە بە سەقسەکان ڕاستەکانی خۆی دەگەێنی تێجێ. داوا دەکەم ئینشاءاللە لە خەرچی کوردستان بتمانە بەو خەرکەی بداتن بەوەی کە لە سەحقە و لە سەر ڕاستە ئیدی، یعنی چی دیکە دەنگ بوانە نەداتن کە سەر و سەروەتی ئەو میلەتەی بە هەڵە دەدەن و بە فیرۆ دەڕواتن. داوا لە خەڵکی بەشەرەفی کوردستان دەکەم کە مسلمانان، هەموو مسلمانان دەنگ بە لیستی کۆمەڵی ئیسلامی بدەن، چونکە ئەو لیستە لیستی دادپەروەریە. داوا لە خەڵکی کوردستان دەکەم دەنگ بدەم بە لیستی 75 بۆ ئەنجومەنی پارێزگای هەولێر، و داوا دەکەم دەنگ بدەم بە لیستی 237 بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق. دووکە و ئیس بە تاکە ئیس بە کەواکە ڕووبەڕووی گەندەڵی و قۆراحکاری دەبێتەوە. وەکو دەبین کەواکە لە ماوەی چەند ساڵی دەسەڵاتیاندا نەیانتوانێ هیچ کارێک بکەن. ڕۆژ بە ڕۆژ تیمەکانی بانگەشەکردن بۆ لیستەکانی کۆمەڵ ئیسلامی گەرم گورتر و بە جۆش و خرۆشتر دەبن بۆ ناساندنی کاندیدەکان لیستی 237 ئەنجومەنی نوێنەرانی عێراق و 75 ئەنجومەنی پارێزگاکان لە شاری هەولێریش. کاندیدانی کۆمەڵ ئیسلامی بەردەوامن لە گەڕان بە سەکۆی گەڕۆک بۆ ئەوەی بەرنامەی خۆیان و لیستەکانی کۆمەڵ ئیسلامی لە نزیکەوە بە دەنگدەرانیان بگەێنن. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێم، هەولێر.